ئەمە خواردنەکەمان هێنا بابزانی تاوەکەت چۆنە ئەمە من ئێستا بابزانینەوە ڕێک مریشکی برژاوی لای خۆمانە ئەو پرایسەکەیە ئەمەش سالادەکەیە ئەمە دوو ساوسی تونە ئەمەیان تونە ببورن ئەویان تونە ئەمەیان وابزانم تێکەڵێکە لە مایۆنیز و جۆرێکی تایبەت لە ساوسی خۆیان کە خۆیان دروستی دەکەن ئەمەشیان تایبەت بە خۆیانە بە خواردنی لاتینۆکان ئەم سەوزە کە تونە زۆر بەناوبانگە بڵێن خواردنەکەیان چۆنە بسم الله زۆر خۆشە بەڕاستی بێوە ناخۆشە